بێگومان ئەزانن ساڵی نوێی خوێندن ئەوەنەی نەماوە، هەفتەیەکی تر تەقریبەن ئیتر مەکتەبەکان دەرگاکانیان ئەکرێتەوە، بڕیاردراوە سیانزەی مانگ هەمیسان پرۆسەی خوێندن بۆ قوتابیە ئازیزەکان دەست پێ بکاتەوە و بێگومان لە ئێستا دایک و باوکەکان هەروەها مامۆستاکان هەوڵێکی زۆرەدەن بۆ ئەوەی کە ئەم ساڵە بە شێوازێکی باش بۆ خوێندکارەکان و قوتابیەکان دەست پێ بکا. جا ئێوەی دایک و باوک لە ماڵەوە چی ئەکەن، لە مەکتەبەکان و قوتابخانەکان چی کراوە، ئایا بۆ نموونە ئەمساڵ هیچ ئامادەکارییەک هەیە بۆ ئەوەی کە گەر قوتابی پێی خستە نێو قوتابخانەکەوە بە شێوازێکی باش پێشوازی لێ بکرێت؟ لەسەر ئەم بابەتانە ئەدوێین، هەر بۆیە ئەمانەوێت زانیارییەکان لە ڕێگەی میوانی ئازیزی بەرنامەکەمانەوە بەڕێز مامۆستا عەلی سەرپەرشتیاری پسپۆڕی پەروەردەیی دەستمان بکەوێت، هەر بۆیە ئەڕۆینە لای بەڕێزیان. مامۆستا ئومێد زۆر زۆر بەخێر بێی سەر چاو بەخێراتنی بەڕێزت ئەکەین. سپاس بۆ گوێگران و بۆ بینەرانی ئەم بەرنامە جوانەتان. زۆر سپاس. بەخێر بێی. مامۆستا ئومێد یەکەم جار پێمان بڵێ جەنابت ئەوەندەی ئاگاداریت لە ڕۆژە سەرەتاییەکانی دەستپێکردنی ساڵی نوێی خوێندنی ئەمساڵ بڕیار دراوە کۆمەڵێک ئامادەکاری تایبەت ساز بکرێ ئەگەر باسێکمان بۆ بکەی ئەمساڵ بەتەمان چی بکرن لە ساڵانی پێشوو جیاوازتر بێ؟ بێگومان وەزارەتی پەروەردە بەردەوام لە گۆڕانکاری و هەوڵی هێنانەکایی شێوازی نوێ و سەردەمیانەیە، ئەمساڵ بەپێی فەرمانێکی وەزاری کە دەرچووە، سێ ڕۆژی یەکەم تەرخان ئەکرێ بۆ کۆمەڵێ بابەت کە پەیوەستە بە بەها و پەیوەستە بە ڕەفتار و بە پەیوەستە بە بەوەی کە چۆن چۆن قوتابی خوێندکار سوود لە ژیانی خۆی وەرگرێ لەو بابەتانە بابەتێکیان پێکەوە ژیانییە چۆن مامۆستا یا قوتابخانە با بڵێین پێویستە لەسەری لە ڕێگەی سیمینارەوە لە ڕێگەی لە هەچ بوارێکا پۆستەراتەوەیە چۆن بتوانێ قوتابی و خوێندکاران سەرجەم قۆناغەکان لەسەر ئەوە ڕابێنێ کە پێکەوە ژیان و پێک یەکتر قبوڵ کردن بێ بە بنەمایەکی سەرەکی ژیانیان ئەمە یەکێک لە لە باسەکان باسێکی تر بەکارهێنانی با بڵێین مادە هۆشبەرەکان ئەمە بە تایبەتی بۆ قۆناغی ئامادەیی و تا ڕادەیەکیش قۆناغی کۆتایی بنەڕەتیش. بابەتێکی تر کە زۆر گرنگی لەسەرە ئەویش بەکارهێنانی چەک و ئامێرە بریندارکەرەکان، هۆشیاری سەبارەت بەوە. ئەمە کۆمەڵێک بابەتن و هەروەها هۆشیاری لە بەکارهێنانی با بڵێین تۆڕە کۆمەڵایەتیەکان بە شێوەیەکی دروست. ئەمانە ئەو بابەتانەن کە پێویستە لە سێ ڕۆژی یەکەما لە هەموو قوتابخانە و خوێندنگاکانی هەرێمی کوردستان لە ڕێگەی چەند چالاکییەکەوە قوتابخانە ئەنجامی بدات، هەروەها ئەم چالاکیانە تەنها هەر ئەم سێ ڕۆژە نابێ، پێویستەکا لانی کەم لە ساڵەکا دووجار پیادە بکرێت و دووجار قوتابخانە ئەمە بخاتە ناو بەرنامەی کاری خۆیەوە. زۆر باشە ئینجا مامۆستا ئەم تەوەرەی کە ئێمە تەرخانمان کردووە زیاتر focus بخەینە سەر ئەوەی کە زۆر جار خوێندکارانی قۆناغی یەکی بنەڕەتی کە ئەچنە خوێندنگەوە پێشتر preschool ە یان پێش خوێندنێکیان خوێندووە یان باخچە و ئەمانەیان تەواو کردووە یانی هیچ نەبێ بە جۆرە لە جۆرەکان خوێندنیان لا خۆشەویست دەکرێت بەڵام لە قۆناغەکانی ترا زۆر کەس دەبینی لە قۆناغێکدا دەوەستێت تاقەتی نییە بەردەوام بێتەوە جارێکی تر چۆن چێژی خوێندن لای ئەم کەسانە دروست بکرێتەوە؟ دیارە دەستپێکی قوتابخانە ڕۆژی یەکەم من ناوی چۆن پێ ئەوترێت ئێمە ئەڵێین ئاهەنگی دەرچوون یا حەفلەی تەخەڕوج، بەڕاستی پێویستە ڕۆژی یەکەم ئاهەنگی دەستپێکی دەوامی ناو بنێین، یانی نەڵێین ڕۆژی دەستپێکی دەوام، ئاهەنگی دەستپێکی دەوام. زۆر جار هەفتەیەک دانەڵێن هەفتەی پێشواز. هەفتەیەک کە ئێمە ئەڵێین ڕۆژی یەکەم یانی ئاهەنگی دەستپێکی دەوام هەفتەی یەکەمە، ئیتر چەند ڕۆژێک ئەخایەنێ، بێگومان چالاکیان لە یەک ڕۆژا تەواو نابێ، ئینجا بۆ هەر قۆناغێک تایبەتمەندی خۆی هەیە، بۆ نموونەی باست کرد پۆلی یەکی بنەڕەتی قوتابی لە پۆلی یەکا پێویستە زۆر زۆر با بڵێین چاودێری بکرێت و زۆر مراعاتی بکرێ. ئێستا بە خۆشحاڵیەوە هەندێک قوتابخانە چالاکی جۆراوجۆر ئەنجام ئەدەن، هیوادارم بەردەوام بن و هیوادارم ئەوانی کەش چاو لەوە بکا، یانی ڕۆژی یەکەم دایکان و باوکان بانگ ئەکەن بۆ ناو قوتابخانە و لە گۆڕەپانەکە کۆیان ئەکەنەوە، سەرەتا وێنە لەگەڵ مناڵەکانی خۆیان ئەکەن، بێگومان ئەوە ڕۆژی یەکەمی مناڵەکانە لە ناوەندی خوێندنە، ئەم وێنەیە ئەمێنێتەوە بۆ دوای ئەوەی کە ئەو مناڵە دەرەچێ لە زانکۆ و ئەوە ئەو وێنەیە لەبەر چاوێ زانێ یەکەم ڕۆژێتی، ئینجا دوای ئەوە با بڵێین بە شێوەیەکی ئاهەنگ ئیتر گۆرانی بێ بە جۆرێک لە جۆرەکان. بەرنامە و پلانێکی خۆی بۆ داڕێژێ ئنجا دواتر قوتابیەکانی تر ئەڕۆنە ناو پۆلەوە بە جیا ئەوانیش بێگومان پلانی خۆیان هەیە کە یەینە سەری و باسیەکەین یەکی بنەڕەتیەکە پێویستە کە قوتابخانەکەی پێ بناسێنرێت چونکە ئەو نازانێ یەکەم جاری تیا هاتۆتەوە قوتابخانە قۆناغەکانی تر لە قوتابخانەکەیا بوون ئینجا پێی بناسێنرێت بەشەکان بۆ نموونە ئەمە ژووری بەڕێوەبەرە ئەمە ژووری یاریدەدەرە ئینجا ئەمە فرۆشگایە ئەمە پۆلی دووە ساڵێکی کە ئێوە ئەچنە ئەم پۆلەوە ئەمە ڕەفیقەکانتان ئێوە دوایەوە ئەچنە ئەوێ کۆتا قۆناغی خوێندنتان لەم قوتابخانە ئەم پۆلەیە یانی ئەمە بە جۆرێک لە جۆرەکان بە زمانێکی خۆش خۆشەویستی و وەکو چۆنە ئەڵێی ئاهەنگێک ئەمە لە ناو قوتابخانەکە پێویستە ئەو قوتابیە هەست بە ئارامیە بکا هەست بە خۆشیەک بکا هەست بەوە بکا کە ئەو جێگەیە کە کە خەونی پێوە بینێ بەڕاستی ئەمەش زۆر گرنگە لە پۆلی یەکا قۆناغەکانی تر ئەمە ئەچێتە قاڵبی ئەوەی کە چۆن مامۆستا خۆی بناسێنێ بەو قۆناغە، چونکە ڕەنگە ئەمە بۆ نموونە ئەچێتە قۆناغی دووە، سێیە، چوارە، مامۆستا هەیە بەو پۆلە نەناسراوە یاخود نەناسراوە لەلای لەلایەن قوتابیەوە، پێویستە مامۆستاکە یەک بە یەک بڕۆنە ژوورەوە، بێگومان وەکو وتمان بە زمانێکی خۆشەویستیەوە خۆیان بناسێنن و بابەتەکەی خۆیان لای خوێندکار و قوتابی خۆشەویست کەن، ئەمە خاڵێکی زۆر گرنگە. بەڕاستی ئێمە کێشەمان لەوە هەیە پێشتر ڕەنگە بینیبێتمان بیستبێتمان یا لەگەڵ خۆمانا کرابێت مامۆستا یەکەم ڕۆژ هاتووە وتوێتی من ئەوەتان پێڵم دەرس پرسیارم وا قورسە واتان لێکەم خوام لەو خوایە ئەوە یەکێ وا بکا یەکێ وا بکا وای لێکەم ئەوە یەعنی ئەمە وات لێ کا ئیتر چۆن ئەبریتە سجنێکەوە و ئیتر پێویستە پابەندی هەموو یاساکان بی ئیتر کەوا تەواتە مێشکی ئەوەستێت و ئەو باشە قوتابیە. مامۆستا ئەمانە جاران ئەوانەی کە پێیان ئەوت طرق تدریس یان چیتان بەڵێ ڕێگاکانی ڕێگاکانی وانەوتنەوە. وانەوتنەوە. ئەمانە بە مامۆستا ئەوترێتەوە، پێی ئەوترێت کە تۆ ڕێگایەک، میکانیزمێک بگرە بەر کە منداڵەکە پێی خۆش بێت. ئەوە ڕێگاکانی وانەوتنەوە، ئەوە شێوازی گەیاندنی ئەو بابەتەی خۆیەتی بۆ بۆ قوتابیەکە، بەڵام ئێمە ڕەفتارمان هەیە، ڕەفتاری مامۆستا چۆن بتوانێ مامۆستا ڕەفتاری گونجاو بکا لە ناو پۆلا بە جۆرێک کە قوتابیەکە با بڵێین خۆی لای قوتابیەکە خۆشەویست کا دڵنیابن من بە هەموو مامۆستاکانم وتوە پێشیان ئەڵێم دڵنیابم دڵنیابن هەتا مامۆستاکە کەسایەتی تۆی بە دڵ نەبێ بابەتەکەو چەنە ئاسن ئاسان بێ لە لای زۆر قورسە بێ ئێستە ئێمە هەر یەکێک لێمە بیرکەینەوە لە کاتی خۆی کە قوتابی بووین خوێندکار بووین هەندێک هەندێک بابەت هەیە ئێستەش لە مێشکمانا ماوە حەزمان لێیەتی و ئەمانە بۆ لەبەرئەوەی مامۆستاکەمان خۆشویستووە لەوانەیە بابەتەکە فیزیا بێ یا بایۆلۆجی بێ مامۆستاش هەیە لە ئێستەوە لەوانەیە لەوە ڕقمان لە بابەتەکەشی بێ، لەوانەیە وەرزشیشی بڵێتەوە یا بابەتێکی زۆر ئاسان بڵێتەوە. ئەمە هۆکارەکەی کەسایەتی و ڕەفتاری مامۆستاکەیە کە زۆر پێویستە مامۆستا لەم لە سەرەتاوە چونکە بینینی یەکەمی قوتابی بۆ خوێندکار یەکسەر لە مێشکیا وێنایەک دروست دەکا ئەو وێنایە ئەمێنێتەوە نەک بۆ ئەو ئەو ساڵە بەڵکو بۆ هەتا هەتایە ئەڵێ یەکەم ڕۆژ فڵان مامۆستا ئاوا لێی یام یەکەم ڕۆژ ئەو قسەی کرد فڵان مامۆستا. باش جا ئێستا مامۆستا ئومێد با بێینە سەر ئەم خاڵەش کە زۆر جار لە ماڵیشەوە دایک و باوک چۆن مناڵەکە ئامادەکەن ئەمەش زۆر دەورە بینێ بۆ پۆلی یەکیەکان ئەمە ئەبێ چۆن ئامادەکاریان بۆ بکرێت هەرچەند ئەوان پێشتر لەوانەیە هەر تا ڕادەیەک ئاشنا بووبێتن لە باخچەکانە بەڵام ئەمە پرۆسەکە تۆزێک ڕەسمیترە جدیاتی زیاتر وەرئەگرێ ئەبێ ئیتر زیاتر گرنگی بە لانی فێرکاریەکە بدرێ چۆن دایک و باوک ئەم کەشە بۆ منداڵەکەی بڕەخسێنێت و تێی بگەیەنێت کە تۆ خەریکی ئەچیتە شوێنێک تا ڕادەیەک جیاوازتر لەوێ بەڵام نەشی ترسێنێ. بێگومان ئەوە هەر لە لە سەرەتاوە کاتێک کە ئەم قوتابیە ئەچێتە پۆلی یەکی بنەڕەتی پێویستە قوتابخانەکەی لینک دروست کا لەگەڵ با بڵێین دایک و باوکانی تر لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕێی هەر شتێکەوە بێ ئەو قوتابخانە ڕێنوێنی دایک و باوکان بکا چۆن ڕەفتار لەگەڵیان بکەن نە ئەوەتا قوتابخانەی بۆ بکەی بە بەهەشتێک کە بێتە ژوورەوە وا نەبێ نە نە قوتابخانەی لێ بکەی بە جەهەنەمێ کە ئیتر لە مێشکیا بمێنێتەوە بۆ هەتا هەتایە. پێویستە واقیعی حاڵ پێ پێی بوترێت دایک و باوک تەواوکەری ئەو پلانە بن کە لە قوتابخانە دانرێت و قوتابخانە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بە دایک و باوکی ئەو مناڵەی بڵێت و بۆ ئەوەی کە هەردووکیان تەواوکاری یەک بن نەک جیاکاری یەکتری بکەن. باشە مامۆستا ئومێد بابەتێکی تر هەیە کە چوونە ناوەوەی یان با بڵێین خوێندکار خۆی ببینێتەوە لە نێو وانەیەکدا، جاران دە ئەم قسەیە هەر هەبوو، پرۆسەی وانەوتنەوە یەک لایەنە بوو، واتە لە مامۆستاوە بۆ خوێندکار، تا چەند گرنگە دوو لایەنە بێ، واتە خوێندکاریش بەشداری پێ بکرێت لە پرۆسەی فێرکردندا، پرسیارەکەم ڕوونە یان نمونەیشی لەسەر بێنمەوە، یانی زۆر جار تۆ مامۆستا شتێک تەرحەکا، شتێک باس دەکات کە لە بەپێی سیستەمەکەیە. خوێندکار وا لێ بکەی لە دەرەوەی خوێندنگاش بەدواداچوون بۆ ئەم بابەتە بکا واتە زانیاری بێنێتەوە بۆ مامۆستاکەش زۆر جار پرۆسەی فێربوون دووسەری بێت ئەمە چەند گرنگە چەند خوێندن لای خوێندکار خۆشەویستەکە. لە کۆنگرەی پەروەردەی 2007 پێم وابێ بڕیار لەسەر ئەوە درا کە قوتابی تەوەری فێربوون بێت یانی تەوەر بێت. پێشتر مامۆستا دەرزێکی تەلقینی ئا تۆ تەلقینی ئەوەیە کە من قسە ئەکەم ئیتر تۆ پێویستە بە دڵت بێ بە دڵت نەبێ گوێ بگری لە تاقیکردنەوەشا پێویستە بە دڵت بێ بە دڵت نەبێ هەر ئەوە بۆ من بنووسی کە پێم وتووی و هەتا تۆ گوێرایەڵتر بی تۆ قوتابییەکی باشی هەتا تۆ گوێڕایەڵتر بی هەتا تۆ زیاتر توانای لەبەرکردنت هەبێ یانی تۆ قوتابییەکی سەرکەوتووی ئەمە پێشتر وەها بووە ئەو خوێندنە پێ وترێ خوێندنی پیشەسازی خوێندنی پیشەزازی ئەوەیە کە لە سەدەی ڕابردووە بیدایەتی سەرەتای سەدەی ڕابردووە هەبوو کە قوتابی فێرەکرا دروست ئەکرا بۆی دوایی لە کارگەیەکا دامەزرێ فێری گوێڕایەڵیان ئەکرد فێری ئەوەیان ئەکرد پابەند بوون بێ ئیش زیاتر بکا کە ئەم شێوازە لەم سەدەی خۆمانە بە ڕاستی بەسەر چوە و ناوێ و خۆشحاڵانە لە 2007 ئەو بڕیارە لەسەر درا بەڵام بەداخەوە تا ئێستا ئەتوانین بڵێین وەکو پێویست قوتابی تەوەری فێربوون نییە چ لە لایەن مامۆستاکانەوە چ لە لایەن قوتابخانەوە یانی وەکو لە لایەن پەروەردەشەوە پێویستە قوتابی خۆی ئازاد بێ بەو شێوازەی کە فێرە بێ یا تیۆریەک هەیە تیۆری بونیادنەریە یانی من من بابەتی فیزیا باسەکەم بە شێوازێک بەڵام تۆ ئازادی چۆن وەریەگری بە چ شێوازێک وەریەگری نەک بەو شێوازە لەبەرکردنەی کە من چۆن ئەیڵێم بێ تۆ ئاوا بۆم بنووسیتەوە ئەمە سوودەکەی چیە وای لێکا قوتابی حەز لە بابەتەکە بکا وا لێکا کە قوتابی ڕۆشتەوە ماڵەوە سەر تۆڕە کۆمەڵاتیەکان هەیە دانیشێ search ێک بکا بە دوای ئەو زانیاریەی کە مامۆستا وتوێتی هەتا مامۆستا بە کاریگەرانە بابەتەکەی باس کا قوتابی زیاتر با بڵێین کاریگەری لەسەر دروست ئەبێ بۆیە ئەگەڕێ لە ماڵەوە search ئەکا کە search ی کرد شتی تازە ئەدۆزێتەوە یەتەوە بە مامۆستا ئەڵێ مامۆستا فڵان شت ئاوایە ئاوایە وای لێکا مامۆ قوتابیەکە بیر کاتەوە کێشەی ئێمە لە وڵاتی ئێمە قوتابی لە قوتابخانە نایەڵین بیر کاتەوە بیرەکاتەوە تا چۆن بتوانێ سەت بێنێ بیر ناکاتەوە چۆن فێری زانستەکە بێ. ئەمە کێشەی سەرەکیە لە لە ناوەندەکانی خوێندنی ئێمەیە، ئەویش بەداخەوە گەڕێتەوە بۆ هەندێک میکانیزم کە ئەبێ وەزارەت درکی پێ بکا و لە داهاتووا بیگرێتە بەر. چۆن بتوانین ئەو قوتابیە فێر کەین بیر کاتەوە، کە بیری کردەوە بێگومان داهێنان داهێنەر دروست ئەکا. کە داهێنەر کە داهێنەریش بوو سبەینێ کە کە دەرچوو لە زانکۆ و پەیمانگاکانی تەواو کرد چاوەڕێی ئەوە ناکا دابمەزرێ و گەڕێ بە دوای خۆیا لە هەرێمی کوردستان بێ لە بەغدا بێ لە وڵاتانی تر بێ بە دوای ئیشا گەڕێ چونکە شتی پێیە زانیاری پێیە شتی تازەی هێناوەتە کایەوە ئەمە ئەمەیە کە پەروەردەی دروستە ئێمە پێویستە بچینە سەرەو سکەیەوە و پیادەی بکەین. باش جا مامۆستا ئومێد هەر لە درێژەی پرسیاری هاوکارم ئاری ئێمە ئەزانین هەر منداڵێک شێوازێکی تایبەت بە خۆی لەوانەیە فێری وانەکە بێت لەوانەیە یەکێکیان لە ڕێگەی وتنەوە بێت یەکێکیان لە ڕێگەی ئەوەی کە تۆ بە پراکتیکی و بە کرداری لەبەرچاویا ئەنجامی بەی. لەوانەیە بۆ مامۆستایەک ئەمە دەست نایەت یەک بە یەک بچێتە لای منداڵەکان یا تیایانا بیدۆزێتەوە بە چ شێوازێک فێر ئەبێ. بە حوکمی ئەزموونی جەنابت وە هەروەها ئەوەی کە لە بوارەکە خۆت پسپۆڕیت هەیە، ئەبێت مامۆستا چۆن لە کلاسا، لە پۆلا مامەڵە بکا بۆ ئەوەی کە هەموو ئەو مناڵانە بە پێی ئەو با بڵێین توانای فێربوونەیان بتوانن بابەتەکە وەربگرن وا نەبێت ئەم تەنیا سوودی لێ ببینێ ئەوەی تر سوودی لێ نەبینێ. ئێمە کاتێک کە باسی هۆیەکانی فێر با بڵێین ڕێگەکانی وانەوتنەوە ئەکەین یەکێک لە لەو بنەمانەی کە بڵێین ڕێگەکانی وانەوتنەوە جەختی لەسەر ئەکاتەوە پێڵین جیاوازی تاکەکەسی واتە من من بە شێوازێک من هەموو کەسێک زیرەکیانی تیایە ئەزانین بەڵام زیرەکی ئەو چەند زیرەکیە لە لای من یەکێکیان زیاترە لەوی تریان لای تۆ یەکێکی تریان وایە ئیتر ئایا زیرەکی بینینە یا بیستنە یان پراکتیکی وەکو تۆ ئەڵێی یا ئەوەیە خۆی بیکا ئەمانە هەمووی هەر یەکێک لەوانە پێویست حسەی خۆی هەیە لە کاتی وانەوتنەوەیە بۆیە ئەبێ مامۆستا بەراستی بەس تەنها مولەقیەک نەبێ بەس قسە بکات و تەلەبەکە گوێ بگرێ ئەوکاتە بەس ئەوانە سوودمەندەبن کە زیرەکی بیستنیان هەیە بەڵام ئەوەی کە بە بینینە تۆ whiteboard ەکە وێنەی بۆ نەکێشیت و شیکاری بۆ نەکەی ئەوکاتە ئەوەی کە زیرەکی بینینی هەیە سوود نابینێ جا لەگەڵ ئەوەیا تۆ دەست بەکار نەیەنی و جوڵە نەکەیت و ئەمانە نەکەیت و خۆی هەڵنەسێنی بۆ سەر whiteboard ەکە. بێگومان ئەو کەسەی کە زیرەکی جوڵەی هەیە سوودمەند نابێ و بۆ هەموو جۆرەکانی تر. بۆیە ئێمە دائیمەن لە ڕێگەکانی وادنەوە جەخت لەسەر ئەو خاڵە ئەکەینەوە کە پێویستە جیاوازی تاکە کەسی بکرێ واتە وانەکە بە چەند لایەک تۆ باسی بکەی. ڕەنگە لەم وانەیەی بۆنمونە ئەمڕۆ من بابەتێکی فیزیا باس ئەکەم نەتوانم هەر هەموو جۆرەکە زیرەکیەکان بەکار بێنم بەڵام ئەبێ زۆرینەی بەکار بێنم. وانەیەکی تر جۆرێکی جۆرەکانی تر ئەمە لە پلانی مامۆستایە کاتێ پێش وەخت مامۆستا پلان دانێ گرنگی بەم جۆرە زیرەکیانە ئەیا بۆ ئەوەی کە وانەکەی کاریگەر بێ وەکو ئەو جۆرەی لێ بێ کە کاریگەریە لەسەر قوتابیەکە و لە بیری ناچێتەوە بۆ تاوەکو خوێندنیش تەواوەکا. باشە مامۆستا لە لە سەردەمی ئێمەدا ئیتر نازانم ئێستا چەند گۆڕاوە یان نا مەبەستمە بیکەم بە پرسیار ڕۆژانی شەممان دەوەستایت و بۆ نمونە پشکنینی نینۆکە کرا پشکنینی پاک و خاوێنی دەکرا بابەتی قژ درێژی و ئەمانە یەکێک بوو لەو هۆکارانەی کە زۆر جار دەوترا نابێت قژت درێژ بێ و نابێت ئەبێت پاک و خاوێنی بیت و کۆمەڵێک بابەتی تر هەبوون کە زۆر جار بە دیوێکی خراپتر دەشکایەوە هەندێک بابەتەکە خۆی لە ڕوانگە پاک و خاوێنەکەی زۆر زۆر تەواو بوو بەڵام بە دیوێکی تر خوێندکارەکە پێی خۆش بوو ئارەزوومەند بوو بەوەی کە قژی بهێڵێتەوە ئەم بابەتانە ئێستا ماون لەم سەردەمەی پێشکەوتنی پەروەردەیە ماون یان نەماون؟ وەکو ئەو پشکنیرانە و ئەو شێوە شێوازە عەسکەرتارییە نەماوە. بیرم یە جاران ئەهاتن بە نینۆکەرێک وەی کە نینۆکی درێژ بوایە کۆمەڵێک لێپێچینەوە و ئەویان لەگەڵا کرد و دەنگیان بەسەرا بەرز ئەکردەوە نینۆکیشیان پێ کرد و ئەمانە ئیتر بڵێین یان پاک و تەمیزی یان دەسە سڕ بزانم پێیە ئەوانە هەمووی هەبوو. ئێستا وا نەماوە بەڵکو زیاتر لە ناو قوتاب لە ناو پۆلە یانی وەکو تاک مامەڵەیان لەگەڵا ئەکرێ گەر بزانن یەکێ کێشەیەکی لەو بابەتە هەیە کەسوکاری بانگ کەن یا خۆی ئەگەر لە قۆناغی ئامادەی و ئەوەیا بێ خۆی بانگ ئەکەن و بە گفتوگۆ لە لایەن توێژەری کۆمەڵایەتیەوە کە ڕێنمایکاری پەروەردەییە لە ناو قوتابخانە ئەو هەڵەسێ بەو کارە و کێشەکە چارەسەر ئەکا بەس بەو شێوە خەستەی کە جاران ئێمە و پێش ئێوە کە ئێمە بووین زۆر توندتر بوو لە ئێوە و ئینجا بەڕێوبەرە هاو بە دارێکی درێژەوە ئیتر دارەکەی کە پیشانیاین ئێمە بۆ خۆمان ئەژنۆمان ئەشکا ئەمان زانیتن لیان ئەخۆین یانی کۆمەڵێ شت هەبوو ڕەنگە ئێستا وا بڵێن بڵێن وەڵا ئەو کاتە خوێندن کاریگەرتر بوو تاوەکو ئێستا ئەو زۆر ئەم قسەیە ئەو قسەیە زۆرە زۆرە وترێ من ئەڵێم ئەگەر ئەو کاتە ئێس چەند چەند کاریگەر بووبێت ئەگەر ئەو شێوازی لەگەڵا نەبوایە ئێستا زۆر زۆر کاریگەرتر دەرەچوو. ئێمە ناڵێین ئێستا موهیمە، ئێستا ئێستا ئەتوانین لەو لایەوە بڵێین باشە کە ئەوە نەماوە، بەڵام کۆمەڵێک فاکتەر و کۆمەڵێک هەنگاوی تر هەیە کە پێویستەکا وەزارەتی پەروەردە بیگرێتە بەر لە ناو ناوەندەکانی خوێندنا کە نەکراوە. بۆیە ئێستا هەستی پێ ئەکەین. زۆر جار ئەبیسین ئەڵێ باوک بڵێین ئەڵێین وەڵا ئەم جیلە هیچ نازانێ، ئێمە زانی وا زانین ئیتر کە دەرسەکەی ئێمەی نەزانی وایە ئەو تەلەبەیە هیچ نازانێ ئەو قوتابیە ئەزانی کە من مامۆستای بۆ نمونە بیرکە عەرەبی بووم ئیتر ئەڵێم تەلەبەکەم ئەگەر لە عەرەبیا باش نەبوو کەواتە زەربی سفری کە و تەواو ئەم بۆچوونە غەڵەتە لە پەروەردە پەروەردەکار نابێ ئەوە بێ ئەکرێ دەرسەکەی منی بەدڵ نەبێ لە منیا خراپە بەڵام لە دەرسی شکایە باشە یەعنی بەڕاستی ئێمە نابێ ئەو شتە فەرز کەین ئەبێ ئەبێ خۆشەویستی کەین لە لای مناڵەکە بۆی فێر بێ کام لە ئێمە وەکو وەکو باوک پێویستیمان بەوە نەبووە مۆبایلەکەمان چەند جار بێین بە مناڵەکەمان شتێکمان بۆ چارەسەر کا لە سا هەشتامان پێویستمان بێ کەواتە کێ زیرەکترە با من مامۆستاش بم بەڵام لەو بوارەیا ئەو بوو بە مامۆستای من چونکە ئەو بۆی چارەسەر کردم. خۆی لە ئەسڵا بێ ئێمە مناڵی سەردەمیش پەروەردە کەین. بێگومان تۆ بێ ئەبێ مامەڵەی لەگەڵ سەردەما بکەی سەردەم چۆن بێ نەک من خۆم چۆن پەروەردە کراوم بێم ئاوا پەروەردەی مناڵەکەم لەبەرئەوەی من خۆم باش دەرچووم بەو شێوازە پەروەردەی باوکم کردوێتی بێم کۆپی ئەو بکەم لە ئێستایا سەردەم سەردەمێکی ترە ناکرێت تۆ تۆ چاوەڕێی ئەوە بی لە با بڵێین لە زستانا دارەکە و بەر بەر بگرێ وەنیە ناکرێت شتی وابێ تۆ هەر شتە و کاتی خۆی و بەپێی گونجاندنی سیستمی خۆی کە پێویستە مامەڵەی لەگەڵا بکرێ بەداخەوە ئێمە تا ئێستا لەو لەو بوارەیا ئەتوانم بڵێم لاوازینە پێویستە لەسەرمان هەوڵ بەین بۆ ئەوەی کە مناڵ مناڵ وا فێر کەین حەز لە بابەتەکە بکا کە حەزیشی لێ کرد دڵنیابە وا وەریەگرێ کە قەت بیری وایە نەچێتەوە. بە هەمان شێوە کە ئاماژەت بۆ کرد. جا مامۆستا عەلی ئومید ببورە ئێمە هەنێک جار ئەبینین کە لەنێو قوتابخانەکانە لەنێو پۆلەکانە گەڕانێک ئەکرێ بەنێو با بڵێن جانتای قوتابییەکان بە نێو کەلوپەلەکانیانە بۆ ئەوەی کە بزانن ئایا بۆ نموونە هەڵەیەکیان کردووە یا نا. یەکەم جار ئەم کونترۆڵکردنە خۆی شێوازە دروستەکەی چۆنە بێ بێ و ئەگەر بۆ نموونە ئێستا شتێک بە قوتابییەکەوە بینرا بەداخەوە لانێ تەمەنەکە تەمەنی تاقیکردنەوەیە. لەوانەیە کۆمەڵێک کەلوپەلی پێ بێ بۆ تەمەنی ئەو نەبێ بەڵام ئەبێ بە شێوازێکی دروستیش تێ بگەیەنرێ. لەم کاتە ئەبێ چۆن هۆشیار بکرێتەوە؟ جاری وا هەیە زۆر بە شێوازێکی ناخۆش هەر بە قسەکەی جەنابت وەڕەز یەکەن لە خوێندن. چۆن ئەبێ ئەو مناڵە هۆشیار بکرێتەوە لەسەری؟ ئەزانی چۆنە بەڕاستی کۆمەڵێک کێشە هەیە لەم سەردەمەیا بڵاو بۆتەوە کۆمەڵێ دیاردە سەری هەڵداوە قوتابخانە و خوێندنگەش ڕەنگە لە هەندێک جارە ناڵێم هەموو کاتێ ناچار بێت کەمێک با بڵێین تۆنی لێپێچینەوەکەی بەرزتر کاتەوە ناچارە بێ بەڵام ئەگەر تۆ بە شێوەیەکی نۆرماڵ سەیری بکەی ئەو دیاردانە ئەبێ هەوڵ بەی نەیەتە قوتابخانەکەوە کەواتە کاتی قوتابخانە سەرکەوتووە کە نەهێڵێ دیاردەکە بێتە ناو قوتابخانەکەوە کە بوو بە دیاردە ئەبێ بە زووترین کات چارەسەری کا. چۆن ناهێڵێ بێتە ناو قوتابخانەوە؟ بۆ نموونە کە تۆ پێی ئەڵێی ئەم جگەرەی ئەلیکترۆنیە بۆ ئامادەیی زەرەری با بڵێین خراپە، نەک قسە نەکەیت هەتاوەکو قوتابیەکە یەنێتە ناو قوتابخانەوە و تۆ بێی بەسەریا وەکو مداهەمە لێی سەنیت و بیگری و محاسەبەیەکی دایکی باوکە نا لەو گرنگتر ئەوە ناچاری ئەگەر ئەوە بکەی ناچاری بەڵام لەو باشتر ئەوەیە کە تۆ پێشتر تەوعیەیەکی باشی ئەو قوتابیانەو کردبێ پێو ڕاگەیاندبێ قەناعەتت پێ کردبێ کە ئەمە زەرەری هەیە قەناعەتت پێ کردبێ کە ئەمە یاسایە نابێ بیهێنیتە ناو قوتابخانەوە بەم ڕێگەیە تۆ ئەتوانی بنەبڕی ئەوە بکەی یەعنی ئەو قوتابیە بزانێ کە ئەمە هەڵەیە نەیکا تەواو وەک چۆن ئێستا من ئەگەر ئاگرێک بینم وا فێر بووم هەر لە مناڵیەوە ناچم دەستی لێ بەم ناچم دەستی لێ بەم گەر تۆش پێم بڵێی ناچم ئەبێ ئێمە ئەو نەریتانە بڕوێنین لە ناو منداڵە لە بۆی کە گەورە بوو کێشەمان کەمتر بۆ دروست دەبێ. مامۆستا ئومێد عەلی سەرپەرشتیاری پەروەردەیی پسپۆڕی پەروەردەیی زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت بەهیواین وتەکان جێگەی خۆی گرت پێ و دایکان و باوکان لە ئێستاوە ئامادەکاری بکەن بۆ پێشوازی کردنی ساڵی نوێ. سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ بەرنامە جوانەکان. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس.